دووبارەی دەکەمەوە بۆ کاک ئیسماعیلی قەساب و کاکە سەرۆی قەساب، کاک عیسای قەساب و کاک هونەر ڕەشی بەڕێز و کاکە عەلی قەساب، بۆ خۆی و دار و دەستورەکەی، بۆ برای بەڕێزم، برای گەورەم کاک ڕزگار سایلۆ، بۆ کاکە مزەفەری قەساب، بۆ کاک عیسا و کاک بۆ کاک فلفلی بەڕێز، کاک محەمەدی قەساب. کچەکە ڕسم دامەنێ، چاو پیچاڵ هەڵەکەنێ، کچەکە بە کامێرەوە گۆرانی مەڵێرەوە. کچەکە بە کامێرەوە گۆرانی مەڵێرەوە، نازانی چەنێ جوانی مانگی باستێرەوە. کچەکە بۆ هێنە جوانی هێمن بێ بە قوربانی، سەجار بێتە قوربانی وەڵا مام ڕەمەزانی. کاک ئیسماعیل قەساب لە مێژە برامانی، لە خزمەتیدا هەمە و سوێنە خۆم بە قورعانی. بۆ کاک ڕزگاری سایلۆ، بۆ کاک ڕزگاری سایلۆ، کاک ڕزگار برامانی، بۆ کاک ڕزگاری سایلۆ، کاک ڕزگار برامانی. پێی بڵێ سوارەکە داگرسێنە، لە دەستی لای ڕاستت سەیارەیەک دێ، وابزانم سەیارەی پاوەیە. ئای کەسی بێمەیلی کردم بە ژیانی. کورەکە لە ناشرینە ڕایگرە. مەهێڵە بێتە ژوورەوە. کەچی پێمەیلی کردم بە ژیانی سەرقاڵێوە، سەرقاڵە بە ژیانی خۆی بە مێرد و منداڵێوە. یاخوا هەڵقەم بچێتە نێو پەنجەی شمشاڵێوە، ئەو جارش بەو خەیاڵەی خەمەکانم ئەڵێوە. ئەیوتم من شوم کردووە نەکەی زەنگ لێدەیەوە، ئەگەر منیش زەنگم کرد ئەبێ لێم داخەیەوە. کاک ئیسماعیل قەساب ئەزانم چەنێ پیاوە، لە خزمەتیدا هەمە و خۆم دوژمنم ماستا. بۆ کاک ڕزگاری سایلۆ و کاک سەرۆشم بیر ماوە، سڵاو لە سەرۆ قەساب ئەزانم چەنێ پیاوە، لە خزمەت فلفل دامە و دەیناسم چەنێ پیاوە. سڵاو لە عیسا قەساب نەڵێی بۆم نەگوتراوە، بۆ کاک هونەر ڕەش و هێمنیشم وەبیر ماوە. عەلی قەساب لە ژۆیە عەلی گلێنەی چاوە، جگەر گۆشتە هەناوە، لە خزمەتیاندا هەمە و لە خزمەتیاندا هەمە و ئەزانم چەنێ پیاوە، لە خزمەتیاندا هەمە و ئەزانم چەنێ پیاوە. بۆ کاکە مزەفەرە لێی دەکەمەوە سڵاوە، بۆ کاک هونەرە ڕەشە، بۆ کاک هونەرە ڕەشە، بۆ چۆ داڵغەت لێداوە، بۆ کاک هونەرە ڕەشە، بۆ چۆ داڵغەت لێداوە. کاک هونەر گلەیی دەکەم، کاک هونەر گلەیی دەکەم، شاباشت نەنێراوە، کاک هونەر گلەیی دەکەم، شاباشت نەنێراوە. ئەی کچەکە ڕسم دامەنێ، چاو پیچاڵ هەڵەکەنێ، کچەکە بە کامێرەوە گۆرانی مەڵێرەوە، نازانی چەنێ جوانی باستێرەوە. کچەکە بۆ هێنە جوانی هێمن بێ بە قوربانی، سەجار بێتە قوربانی کوڕەکەی مام ڕەمەزان. تووشی بووم لە ڕێیاشی لایدا زۆر بە هێواشی منیش سڵاوم لێی کرد پێی گوتم چۆنی باشی. هەتیو دوێنێ مناڵ بووی ئێستا گەورە و هەراشی ئەمنی جوابم دایەوە خۆم ئێستا ڕیشم تاشی هێمن ڕوو دەکەمە لات هێمن ڕوو دەکەمە لات پێم بڵێ چۆنی باشی هێمن ڕوو دەکەمە لات پێم بڵێ چۆنی باشی لە خزمەتیدا هەمە و شەربێ عەینەن دارتاشی لە خزمەتیدا کچەکە ڕسم دامەنێ چاپی ساڵ هەڵەکەنێ کچەکە بە کامێرەوە گۆرانی مەڵێرەوە نازانی ژەندە جوانی مانجی باز دێرەوە کچەکە بۆ هێنە جوانی عەلی بێ بە قوربانی سەد جار بێتە قوربانی کوڕەکەی مام ڕەمەزانی. ئازارێ لە دڵمایە باسێکم تەواو نەمام ئەوەی پێی دەگوتم هاوڕێ بۆ پشتی شکانم برام. ئەوجا دەیکەمە فارسی دیوانە چەشنە شمام ئەوجا دەیکەمە فارسی دیوانە چەشنە شمام هێمنی برام لێی دەدا و دەستەتە دەرنی گونام هێمنی برام لێی دەدا و دەستاتە دەرنی گونام کاک ئیسماعیل قەساب ئەوە هام لەلای برام بۆ کاک ئیسماعیل قەساب ئەوە هام لەلای برام ئیمڕۆ خزمەتی دەکەین لەگەڵ هێمنی برام ئیمڕۆ خزمەتیانەکەین لەگەڵ هێمنی برام. ئای مەگری باوانم مەگری مەگری گۆنا تەڕ دەبێ هەر کاتێک کە تۆ دەگری ئەمن دڵم پڕ دەبێ خوێن نامێنێ لە جەستەم لاشەم سارد و سوڕ دەبێ ئەوە گرەی لە سنگمایە زیاتر گەرم و گوڕ دەبێ مەسەلەی پێشینانە و هەزار سڵاویان لێبێ ئەڵێ با دەستی ماندوو هەر لەسەر زگی تێر بێ زۆر چاو ساغم بینیوە ئەگەر لا ئەقڵ کوێر بێ زۆر جار کردنەوەی ئاگر بێنەوت بە فوش دەبێ کەسێ گەر بەناوبانگ بێ قسەشی لە دوش دەبێ کەسێ گەر بەناوبانگ بێ قسەشی لە دوش دەبێ لە خزمەت کاک هونەرم قەت نانی کەمت نەبێ کاک ئیسماعیلی قەساب هەزار سڵاوت لێبێ بە کاکە سەرۆ دەڵێم دەک دوژمنانت کوێر بێ بە کاکە سەرۆی دەڵێم دەک دوژمنانت کوێر بێ. ئەمجا لای ئێوەش خۆش بێ.